هفتی نیسانی همو سالیک دیاری کرا و با روژی جیهانی تندرستی و گزانین که رخراوی تندرستی جیهانی لسالی 1948 مزرا و لسالی 1950 تا دو سال دواتر هفتی نیسان کرا و تا روژی جیهانی هم با دامزرانی رخراوی تندرستی جیهانی و روژی تندرستی جیهانیش دیاری کرا و لطوای ولاتان بتایبه ده ولاتانی که گرنگی با تندرستی کمالگاه تندرستی هاولاتی کنین این چندین چالاکی و چندین کورو سیمینار انجام دریت تایبت با بواری تندرستی و تایبت بو کشانی که لبواری تندرستی با تایبت لسال رابردوا هبو با من بسی چاره سر کردن یعن و همو سالک دروش میگین دو دروشم دیاری اکریت تایبت با روژ جیهانی تندرستی و بو امسال ایک اگل دروش مکان تندرستیم مفی من اما ایک اگل دروش مکان و دروش میکی دی که هیا بو روژ جیهانی تندرستی اوش اوی که تندرستی تو مفی خود که نهینیکانی پاریز رو بید و کسی تر بم نهینیانه نزانید گفتگوی تورکه مانه که این بمیوانداری زور بارز دکتر سیوان داودی سپوری نشترگری قلوی و سلاو دلیو بخیر بید روژی جیهانی تندرستی که روژه که لطوای دنیا کاری لسرکره به طبع دولاتانی که گرنگی زیادر با باری تندرستی این گرنگی با کرتی تندرستی این مبز لدیاری کردنی ام روژه چیه؟ بله سفاستانکم دیاری کردنی روژه با تندرستی لجیهانا با اوی لساله که تو روژه بی لتندرستی خود که تو چکوی ام روژان به طبع تیل لمشه از جیهانی که خلقی که زور یعنی مشغلتی جیان و خلقی که زور جایوه دو شفت یعنی لشو روژه که کار کن بایو تو روژه که یعنی بیکردنوه یک لتندرستی خود بکی چکه اگر تو روژه که نبی اونگا بکر روژه که اینتر از تایب چی تو یعنی شتی که تایبتی نبی لجیان تا بس که او روژه دان راول روژه تو اکریه بیل که تو بلی باشا من با چی پشکنی نکم هم سالی که روش تو پشکنی نکم نکردو یعنی وکو بیرهنانه ویه که با خلق یک در باری تندرستی خواهیم باشه کاتم مادم باسی پشکنی نکرا باسی اوی که من ابید لباری تندرستی خوم و هم آگام لیبی خوم بپارزم هم کاملا پشکنی نیش بکم بایی که پیش وقت بزنم اگر خوانه خواست کشک هبو چی بکم دکتر پشکنی نکن زیادر چیه اوی که هاولاتیان سالانه یان چند مانگ جارک انجامی بن خویان بی اوی پیویستیان بید خوی اوکو اوی که دان را به شوی یعنی گایدلاین لجیهانا لراسیا اما ایک اوتر پشکنی نگشتیش تکی اوها نیا زور جار امی پزشکانیش باس لوا اکرید رنگ اما بعضی کوستو تیچو لو اولاتانی دروا طبعا ما زان او گایدلاین رو نشان دادن لذت رو بایم داد. بداخو خومن تا استلام لاتانی خومن نوشت آن نکره. زود جلو لاتانش بیل لکوست کراو تو، بیل لتیا چو کراو تو. هنیا جار لپیش گرنگی تندرستی که من استان نمونه کنم با باس کم. طبعا انجام دادن نازوری کالون با او کسانی که اگری توش بود شرپنجان هی. جواب گیری تمن بیا خود لخزانه کن او کشیه به. دیاری کرا و اگر تو او نخوشه لخزانه که تانه بله تمنی چل سالیه و او نازوره انجام ده بلام ایم روزانه لولاتی خومانه بین من هفته پیشو ایکی لنخوشه کن من که توش شرپنجه کولان ببو لتمنی سی پین سالیه توش ببو یعنی ایش تانه گشتو بود تمنی که پشکنین نازوری کولان انجام ده یعنی زود در نخوشه که لتمنی بی سالیه بی پین سالیه توشی حالتی که ایلان آکا به پیسی بنشترگری هست طبعا بگیری رنمایه کن تمنی بی سالی اگر کشه که نبو بید مثلا دلی نخوشی نبو بید دیار نبو بید نشانه ایتیان بید پیس نکا ای کوی دلی با بکره تو بینره با نشترگری یعنی ها بوا لبر اوی بگیری رنمایه کن پیسی بونه با لکاتی نشترگری که توشی حالتی یک با دوائی دیدر کرو تو که من نخوشی دلی ها بوا فعلا بلام هستی پیه نکردو لبر اوی که هبیه گرنگا اوی که زور بما لسری کوکین شش مانگزار کمال پشکنین هیا که تو انجامی بده لوانا ریجی خیان زور گرنگا که تو رنگا هز با بیهزی به طاقتی که کم که روزانه بلا ایچ نیا روزک بلا برسیم روزک بلا هیلاک بوم امرو بلا رنگا تو ماهی که زور توشی کم خیلی بو بیتی بعضی لفیتامینکان هیا که تو
بۆ نمونە لە وڵاتی خۆمان ڤیتامین دی و کیسە زۆر وەکو وینەیەکی تەندروستی دەرکەوتووە لە بەرەوەی ڕاستە ئێمە مەسەلەن ئەڵێم کە لە وڵاتی خۆمانە بەرکەوتن لەگەڵ خۆرا زۆرە بەڵام بەرکەوتنی ئێمە بەرکەوتنێکی ئاسایی نییە تۆ بە جلوبەرگەوە بچی بەر هەتاوە ڕاستیەوە ئیسفادە لە هەتاوەکە نەکردووە ئەوەی کە ئیسفادە لە هەتاوەکەکە لە ماوەیەکی دیاریکراوە لە بینی سەعات دەی بەیانی بۆ وەکو چواری ئێوارە هەرچەندە ئەو کاتە تۆزێ زیانێکی بۆ پێست هەیە بەڵام ئەگەر چارەکێک 20 دقیقە بە شێوەیە کە زۆرینەی لەشت بەرهەتاوەکە بکەوێت ئەوە سوودی زۆرە بۆ تۆ لە بەرەوە گرنگە بەعزێ ڤیتامینات بەعزێ پشکنینی خوێن هەیە یان پشکنینی غودە پێویستە کە تۆ یانی تەمەنت گەشتۆ دەبی ساڵ بانیشانە شر نەبێ یانی گرنگە لانی کەم ساڵانە جارێک بازە پشکنی ششمان جارە بازە پشکنی ئەنجامی بدەین باشە دکتۆر ئازیزان ئەتوانن لە ڕێی پێیجی کورسات بڕۆکاستین هەر پرسیارێکتان هەیە لە ڕێی کۆمێنتەوە کە بە شێوەیەکی لایڤ بەرنامەکە ڕوات پرسیارەکانتان بگەین و ئێمەش ئاراستەی دکتۆریەکەین دکتۆر بۆ ئەم پشکنینی گشتییە نەبووە نەریتێکە بەرز باس لەوە کرد کە سێ مانگجارێ بۆ هەندێک لە نەخۆشیەکان و شەش مانگجار ئەگە نیشانشمان نەبوو ئێمە ئەبێت ئەو پشکنینانە ئەنجام بین بۆ من نەبوو تە نەریتێک وڵای بەداخەوە نەکار نەبوو بە نەریتێک ئێمە نەخۆشمان هەیە تەنانەت نیشانەی نەخۆشیشی تا دەرکەوتووە ئەڵێ ناچم پشکنین بکەم ناوێرم پشکنین بکەم وەڵام نەوەکو شتێکی خراپی تیاابێ ئەین تەنانەت نیشانەکەی هەیە ناچێت پشکین کا جاوەرە تۆ نیشانەوە نەبێت تۆ خۆت چی پشکین بکەیت بەداخە ئەوش دیارە بەشێکە لە ڕۆشنبیری تەندروستی کە ئێمە وەکو ئێوەکو ڕاگەیاندنی وەکو پزیشکان پێویستە ڕۆژانە باسی ئەو شتە بکرێت کە تەندروستی پندێکی عەرەبی هەبوو کە ئێستا من بیرم ماوە ئەڵێ ئەسەحەت و تاجن ئەلا ڕەئوسی ئەسەحایی لا یاراها ئیلە المەرضە یانی تەندروستی تاجێکە بەسەر سەری ئەو کەسانەی کە تەندروستیان باشە کەس نایبینی ئەوەی کە نەخۆشە تۆ تا نەخۆش نەکەوی خەدری تەندروستی خۆت نازانی لەبەرەو ڕۆشنبیریە گرنگە کە لەناو ئێمە بڵاو بێتەوە با نەخۆشیشمان نەبێ من هەر بۆ خۆم ینی چەند جارێک تا ئێستا پشکنینی شەکرم کردووە پشکنینی غودەم کردووە سواز بۆخوا تا ئێستا هیچ نەخۆشیێکی لەوانەشم نییە بەڵام گرنگە چکە جاری واهەیە تۆ نەخۆشی شەکرە ئەچەند من سۆرێکم لەو باریانە بڵام جاری وهای بڕێکی کەمت هەیە هەنێ ڕۆژ کۆنتۆل هەنێ ڕۆژ کۆنتۆل نیە بەڵام بۆزانی باش بۆ بەچی دەرەکەی خۆ تۆ نیشانەت نییە ناکرێت چاوەڕێکی تاو کاتی نیشانەکە تیا دەرکەوت دواتر باوکەی بەتابەتی لە وڵاتی خۆمانە ئەو پشکنیانە تا ڕادێکی زۆر تێچوویکی کەمیان هەیە ینی تێچووی کێوەندەیان نییە کە نەخۆش نەتوانێت زۆری نەخۆش توانێت پشکنیان ئەنجام بدا زۆر باش ئێستا لە ماڵی زۆربەی کەسەکانە ئامێرێکی گرتنی پەستانی خوێن هەیە ئامێرەکان هەیە کە شەکرەی خوێنی پێدیاری ئەەکەن لە ماڵی زۆر کەسە ئەمانە هەیە تا چەند بەڕێزت لەگەڵ ئەوای کە ئەم ئامێرانە بوونی لە ماڵە خراپنی من پستانی خوێنەکان بۆ پشکنی نەکردن یەکە دەرکەو کە بەڕاستی پەستانی خوێنی بەرزە بەڕاستی هەبوونی ئەم ئامێرانە لە ژیانی ئەم سەردەمان لە ماڵی مرۆڤە پێویستە یان قەلەقی دروستەکە خۆی ئەو ئامێرانە نەخێر بەڕای من زیانی هەیە چکە یەکەم ئامێرە ئەلکترۆنیەکان ئەوی کە بەتابەتی بۆ پەستانی خوێن بەکاری شتێکی ورد نین و دەقیق نین دکتۆری سەوایلی هاتووە کە یەکێک پێویستیشی پێبێت کە زەختەگرێت ئەوانی تر زەختێکی منیش بگرە باتخوا بزان منیش وەزم چۆنە بەڵە ڕاستە چکۆ ئامێرانە بەڕاستی ورد نین جاری واهەیە هەر لە نەفەرێکە چەندجارە دووبارەیەکی تۆ خوێندنەوەیکی جیاواسر پێڵێ بۆ بەکارهێنانی ئامێرەکانیش تەنانەت ئامێری ئەوەی کە دەستیشە بەکارێت هەنێک ڕێنمایی خۆی هەیە کە چۆن ئەم لێرە بیبەستی چۆن ئەی خوێنیتەوە نەخۆشەکە پێشەوە پێی سەر ئیسلاحاتێکی کردبیانی بازی ڕێنمایی هەیە کە پێویستە ئەو کەسی ئەو ئامێرانە بەکارێنێ پزیشک بێ یان لانی کەم لە ستافی پزیشکیاابێ چکە بە دڵنیاییەوە قەلەقێکی زۆر دروستەکە ڕەنگە هەنێ جار چارەسەری ناپێویستی شۆر بگرێت بە جۆری جیازەکە بخوێنێتەوە لە من زەختەکەم بەرزە بچم ئیلاجە بەکاربێنم بوونی و ئامێرانە بڕای من ناکرێت لە ماڵەوە پێویست نییە ئەگەر تۆ پێویستت بەوە هەیە لە نەخۆشخانەیەک ئەو پستانەکەتە پێوی فەحسی شەکرەتەکەی یان هەر شتێکی ترەیە کە تۆ
پیوستی پیتی لە نەخۆشخانە و لە ناو دیگی تەندروستی ئاپری باشتر. باشە دکتۆر، ئامانج لەم ڕۆژە چیە کە دوو دروشم زۆر کاری لەسەر کرێت بە تایبەت لەم ڕۆیە کە ساڵانە دروشم یان دوو دروشم دیاریە کرێت کە کاری لەسەر بکرێت بۆ ئەمڕۆ کە حوتی نیسان و ڕۆژی تەندروستی جیهانیە دروشمی تەندروستی مافی من و نهێنیەکانی تەندروستی کەسێک کا بپارێزراوە ئەمەش دروشمێکی دیکەیە کە کاری لەسەر کرێت ڕێکخراوی تەندروستی جیهانی و ئەو وڵاتانی کە بەشدارن لە ڕێکخراوەکە کار لەسەر ئەمانە ئەکەن لە هەرێمی کوردستان تا چەند کار لەسەر ئەم شتانە ئەکرێت والله نازم اور رنگ لاینی اداری اگدارم من بس ونی کمن اگدارم هیچ لسر آسی بالا نم بیستو کا شته کی لو شو یعنی رن چالاکی کیلو شو ل کورسان هابه بلان بدل نای ولا ولاتی سویسرا رکرایت اندر سی جانی سالانه بدروش می جواز یادی ام رجا کنوا او کو باست کرد توری ام جارش یا خود بابەتی سەرەکی ئەم جارەش ئەوەیە کە تەندروستی تۆ مافی تۆیە کە دوو شت دەگرێتەوە یەکەم مافی هەموو کەسێکە کە تەندروستییەکی هەبێت سەلامەت بەشێکی سەلامەت پێی بکە چکە بەڕاستی پێشکەشکردنی خزمەتگوزاری تەندروستیش لە هەموو جارێک سەلامەت نییە ئێمە بینین ڕۆژانە لەلایەن کەسانی دەرەوەی پزیشکیەوە چارەسەری پزیشکی پێشکەشکرد بە خەڵکێ بەڵام بەڕاستیمانە خەڵک کاتە بەرمەترسیەوە هەنێزا بەکارێنانی دەرمان بەشێکی خراپە بەکارێنانی پرۆسیجەرێکیان شتێکە بەشێکی خراپ مافی هەموو کەسێکە کە بەشێوکی سەلامەت خزمەتگوزاری تەندروستی پێ بگا و خزمەتگوزاری بە کواللیتێکی باشتریش و خاڵی دۆمیشەوەی هەموو کەسێک کە خزمەتگوزاری تەندروستی پێشکەشەکرێ پێویستە کە خصوصیەت و تایبەتمەندی پارێزراو بێت ئەنی ناکرێت تۆ لە یەک کاتا چەند نەخۆشێک بە یەکەوە ببینیت هەر لە نەخۆشەیە پێی خۆش نییە ئەسڵەن کەس و کارەکەشی بزانێت کە چی نەخۆشیەکی هەیە ئامانجەکە ئەو دووشتەیە ئەمریکا لە وڵاتانیش هەیە بەڕاستی دیارەکە لە وڵاتانیش تەندروستی بە تەواوەتی نەبووە بە کولتورێکی ئەوی کە ینی ڕۆشنبیرێکی تەندروستی تەواوەتی نیە چزای وڵاتی خۆمان باشە بواری ژنگەش بوارێکی دیکەی گرنگە کە لە ڕۆژی تەندروستی جیهانیە کاری لەسەرەکرێت و گفتوگۆی لەسەرەکرێت و هیچ ساڵێک بواری ژینگە لەبیر نەکراوە لە ڕۆژی تەندروستی جیهانیە بۆ ئەمساڵ ئەوەندەی کە ئاگادار بن تا چەند گرنگی بە بواری ژینگە ئەدرێت وەک لە راپۆرتێکی پارساڵی ڕێکخراوی تەندروستی جیهانیە باز لەوا کات بەهۆی پیسبوونی ژینگەوە بەهۆی هەڵمژینی هەوای پیسەوە لە یەک خولەکە لە تەواوی جیهانە 13 کەس گیانە دەسەیات خۆی بەدڵنیاییەوە ئێستا چۆن ئەڵێیت ئامانجی ڕێکخراوە تەندروستیەکان و ئامانجی ناوەندی تەندروستی لە چاوجارانە گۆڕاوە جاران ڕەنگە ئامانجی ناوەندێکی تەندروستی زیاتر چارەسەرکردن بێ ئێستا ئامانجی ڕێکخرا و ناوەندە تەندروستیەکان بەشێکی گرنگی بریتێت لە خۆپاراستن لەو نەخۆشانە کە خۆپاراستنی بەشێکی بە پارێزگاری لە ژینگە ئەکرێ بەڕاستی بەدڵنیاییەوە پیسبوونی ژینگە لە پیسبوونی ئاوە لە پیسبوونی هەواوە کاریگەریەکی تەواوی هەیە لەسەر دروستبوونی نەخۆشی لە جیهانە ئەمەش تەوارێکی ڕێکخرا و ناوەندە تەندروستیەکانیشە کە گرنگی بە بواری ژینگە بدرێت و ژینگە پارێزی بکرێت زۆر باش دکتۆر لەگەڵ ئەوەی کە فەرهەنگێکی تەندروستی پێویستە لە کۆمەڵگایە بناغێ بنرێت تا چەند گرنگە لە پاڵ ئەمەیە فەرهەنگێکیش دروست بکرێت یان هۆشیاری ڕۆشنبیریەک دروست بکرێت لەبارەی شێوازی مامەڵەکردن یان ڕەخساندنی چواردەور بۆ کەسانێک کە تووشبووی نەخۆشیەکەن بۆ نمونە کەسی وا هەیە شەکرەتی خوانەخواسە شێرپەنجەیەتی ئەمەنێ ببەزەیەوە چواردەور لەگەڵی مامەڵاکە یان بۆ نمونەڵێ فلانی تخوات دەردە خراپەکەیەتی ئا بەم شێوانە یعنی کەسەکە تۆزێک وڕەشیتیابێت بەم شێوازی مامەڵەکردنە ئەڕوخێت تا چەند پێویستە ئەم دوودانە بە یەکەوە بڕوان مەدڵنیاییەوە ئێمە هەموو جارێک لە چارەسەرکردنی نەخۆشەکانە گرنگ بەو بوارە ئەدەین ئێمە شتێکمانەیە بە ناوی کۆمیونیکیشن سکیل ینی چۆن دەڵێت لێهاتووی لە تەعامول لەگەڵ نەخۆشەکان تا تەنانەت ئێمە ئەگەر هەواڵێکی خراپیشمان هەبێ بەشێک لە تاقیکردنەوەکان لە پزیشکی ئەنجامی دێن ئەوەیە کە چۆن هەواڵێکی خراپ بە نەخۆشەکە گەیەنین ئەوە شێوازی خۆی هەیە چونکە هەمیشە تۆ بێ ئومێدێک بە نەخۆشەکە بدەیت بەڕاستی شێرپەنجە کۆتایی هەموو شتێک نییە پێویستە ورەی پێ بدرێت پێویستە پاڵپشتی بکرێت پێویستە شتەکانی بە جوانی بۆ ڕۆن بکرێتەوە بەدڵنیاییەوە ئێستا لای خۆمان من نەخۆشم هەیە نێرم بۆ نەخۆشخانەی هیوا بۆ شتێکی ترێ نێرم ینی بۆ پشکینێکی خوێنێ نێرم
نخوشکا رنگی تیک اشیالت دکتر وشم نری بو ایه چیه نخوشکم بولا بروی وانا بشوی که خراب باسی نخوشخانی هوا کرا و شوینه که خلقم بری خلق وایل دی خلق توشی نخوشی خراب بی او بی براستی اوزو گرنگ که سوکاری نخوش راگان نکان پزیشک مراعاتی او خالا بکرد یعنی کسی که نخوشی که توشه بی کتایی که نیا زور کسی توش بوی نخوشی بونم نشهر پنجم بخوش حالی است زور برو دوخیم باشه همانا او حالا یا بوجیان کات دستی بگرن نمونه زور من هیا نخوشی شهر پنجم یا بطالتی چاک بطا کسانی کتر هیا که هلی اشهر نونه نخوشه که کسو کاره که اگداری نخوشه کن بالام یه تلای دکتوره که رنگ زور برکوتین هنگل اویا حبو بیه که دکتور باید خواه خواهی نزاره خواه پیچانی همو یاسایی که بیزشیه لدره اولاد لدره و اما خلق من هیا يعني سكالا لدكتورة كردو بس بوي نخوشكي بدايكي وتوا يعني نخوشكي بدايكي بس كردو دكتورة كشو سكالا لدكتورة كردو بلن نخوشك كسكاري نخوشك سكالا لدكتورة كردو بلا بلا شكو براسي ما في نخوشة بيش همو كسك دواتر ام ليه برسي كاكا تو بيت خوشك دايك باقود كسكار نخوشك بزان بلا ام لاي اما همو خلق ايزاني دراو سكانش ايزاني نخوشك نيزاني نخوشك خوي نخوشي خوي چه باشه دكتور بپی بابلن از منی برزد لادوای کامل جای اما او هستی اما همانه ام آماده یه لن خوشه های راست او خود دکتر بخوای بله ولی های گربوش شوازی که دارن راه پی بله بله یعنی چون نخوشش کل دوای هر سیک ازانه یعنی تو نخوشه گلی عملیات دو کم مشکی کلون دو لابم التهابته خو لمش کی خویه قناعتی که بدور سبیه که نخوشه احتمال خرابه يعني نخوشه كتريه بي بلام جاري وايا خوشي يعني چون اللي خوي لا بيكرنوكا دروازكا بلام لا كوتايا هر بي بو تريه باشتا چكو اماده يكي زياتري ابي يعني تو ناكري عملياتي كي غورا بو نخوشه كي احتمالا لبنجاكاتو شي كيوشا بي خبري نبي تو خوي بريالي لسن چار سرغي خوي نداوي يعني محل حفتي رابر بردو نخوشه كاو كا كسكارا كي يعني دكتور بي ماله چکه لحالت یک ابو اکرا مثلا عملیات کی زور سودی کیله نبینه ولی ما کو چانس یک کپی بگیره کس کار کوي نه پی بلی ایمه یک له دکتور کاو تی من چون پی نلم ما فی خویت لو جه کا کوم بل من حزکم بسلامتی و سیفی بمرم نو وکلا عنایه به مان یک من مودای بمن یعنی سره ولاتی دره وه یا لسر سنیان تاتو یان کردو به پی یاساش الله کمن مردم ان عاشو جانو دلم بو مکه على بوم مكة من نامه يعني ما في خوشة تيو ببي عساك ل رداي كه تو شيء توجو حتى نخوش خانة كه تو سنجت هل داعي ولا سري نسرابو دي ان اري بيا وتر دي نوت رسستيت يعني اگر من مردم ان عاش دلم بوم مكة خبرم كي تو دوبار دلم بكر تو ايش بوچي چكا الله لو چه من دلم بكر تو ايش دوبار ما كي زل مينا بكومو توش افليجي مش افليجي لش بوم بشه مشكم ايش نكاوتا تا لسه جواب كوم باشه دکتور اما کاری چیه ام تندرستی با تاک بگرن تو ولای بدرتی ما فی ام تندرستی که من تندرستی خوم پیوندی به خوم ها نه پیوندی به کسی تر واهبه به درجه یک پیوندی به یاسا ها به پیست یاسا رکیف خا اوشتا چون که استمن که هاتم نخوشی کوم لا کس کار که شار دو و نخوشه کوم بن نخوشه کوتی باسی ما کلا کس کار کوم بن مون سوین ام نخوشه لجر عملیات مثلا خبری نه به توشته که به تو خو نخوشه که نیه ولی که کم من پیام تو باسی نکن تو کس کار که یه خیت واقعه ابی اگر تو کسی کمالیت یا براسی به یاسا پیش نموشت دکتر ما کاری اوی قرص کرد قرصتر کرد واقعه کاری اوی قرصتر کرد واقعه بله چون اما یعنی براسی لایق و اما برانبر به وجدان و برانبر به اخلاقی تندرستی لولا اما بمان دان را علی آهاب که لملا شو کلتورو کمالگاو شتی کتر آله ولاتا که آله شتی کتر بکه لام بینی اتو به لانی که به حالتی که وسط خلب جاری اما همیشه چون آله خیر الاموری وسط وان نه راست که ما حالب جار دو یعنی حال من دو تراتی که زور اگر همو حالت کشتن ببود نخوشگی باز بکن چون که نخوشگی تو عملیاتی که بود کیت پرسیاری ولی من دکتر استفاده عملیات کم یعنی نه یا اصلا اگر نیزانی بند خوشه که چیه چون پی بله که اسفاده لیه که یعنی یعنی که تو عملیات کت بود کردو دوی ماوی که زور شیر پنجه بانمونه لکولونی آیتی پاش ماوی که تر نخوشه که لجگر اثر رو داتو این ناله ام نخوشه بو چی لجگر ما درست با تو و ناله التیابی که دو تو التیابی که لابردو
باش باش دكتور اگر کسیک بیت لایک برازت بلیر انا مایم کا لم سردمه یا مشک مشغول بون جار زورا هر ماده یک خویت خوراک یکن جاران بون من صوزه می و امانه هر و ترابه های خوراکن استا به حکم او ماده کیمیانی بو مبلین گشکرنیان بکاره هنن یک دنیا ماده کیمیایی تی و تا جیانی تندروز لم سردمه یک جار زحمته و هر و ها زورش گرانه لم سردمه بلا بتوانم تندروز مجیم جنابت پی الله چی بکن والله من اوی که لنا خلق عیبینیم بس باسی خواردن نکره براسی سیکو چکوی تندروسی سیشتا یکم خواه که ما خواه من تیک چوا یعنی برو هرچی مالک وسیله که همون شیعه لیلت القدره واز رمضان بیانا ساعت دوی شوخه سی شوخه همون هورمونات و سایکل جانی تیک چوا است همون کسی یک ساعتی که بیولوژی هست ساعت بیولوژی که تیک چوا که ساعتی بیولوژی تیک چو یعنی چی ساعتی بیولوژی تیک چوا یعنی هورمونات یک لکاتی که آرایشگاه که پیوست نیه هورمونی کورتیزول اگر لشوا تو با خبر بی هورمون که برجره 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 خیلی کتن درست نبیه اگری شرپنجه زوره اگری فشاری خوین و شکر زوره یعنی الان همون خلق لبو شرپنجه زوره و های و جنگ پیسه و چی پیسه و پارنی خراب و آنه میل خواهد نکرده تا سیا کچکه یکم اما کچکه یکمی اوه کچکه دو میشی جولو ورزش ها یعنی ورزش مثلا اگر باسی نخوشی دل بکنی بو چی گنجه که بینید به یکم جلطه دل امریه بلام به تمن یک جاری و های دو جار خستری بکره و شبکه بالانی بکره فتح صدری بکره هر اشتان هر اجید تو یعنی باشتر فریای نخوشخانه اکیو یک چار اصور گره ورزش کردن و حالا دل که دل ماندو که ورزش یک که دل ماندو که خلقی الله بپی ارم بپی براسی به دل ماندو که او ورزش ها که دلی ماندو کرد دل الله من ام لشه زور اجوله منیش توانم نیه چی اکاد دمار و بورج که زیاده دروس که بطن اشتی خواه لبرو اگر دماری که سرکش گیره لو که اتای دمار فرعکان که هیا خوان اگینه بودلو نخوشکه فریاد چاره سر اکه اما گرنگی جوله یه خالی سیم یعنی سر اوی که خواردن مثلا ایسا الان که خواردنی میوه خرابه واز لما کیمیاکش بینه الان که شکر خرابه شکر با که خرابه بو خرابه که نجوله یعنی اما بابا پیران من شکریان خوارد و میوه ان خوارد و برنج ان خوارد و که خورما لسردمی زوال خواردن زوربی خورما بو خورما و رونیان تکل کرد و خوارد و انا ای بو تندرست من دریانه شان کرد و لرشونی که خود گرمی انا بانمونه لبرو جولا و صرفی کرد و لبرو من الله پیش روی که خلق بیل او کاتا که چی بخواد و چی نفا خواهی رک کاتا جولای کی باشی هبه ورزشی کات که آنی که دلی من دو کاتو هست به آسوده ای درونی که دوی آبیت سر خواهد نکه چی خواهد چی نخواهد دکتر ورزش که زور جاری هم که دریش آبیت ها زور کسال اغلا قلقین یک جار زوره نه حقیشی نیش یعنیم سردم و برم نلحن دگناو چه براستی خوی استرس دایه بلام ورزش که یار متی دریش آبیت تارا دیگ اعمشی پی چهر سر بکیت با دلنیایی و من باسم کرد یعنی آسوده ای درونی شا ورزش چون تو براسی جانی استاج بتهای بودی تو برام بر موبایل یک دانی شیت همون دخیل آهای لیکه یعنی شویش که آخری سعی که شش شکل بر سواد آوا جلوی تو باشه دکتر موبایل یک گرفتی که چی درست کردوه بتهای بود لایه ما سرل شوایی که تندروستی درست کردوه پزش که کی برای زیاد علی میوا باشه پزش که کتر لب لعوال میوا باشه نیم پزش که گیت علی نانی بیانی توشی شرپنجه تا که پزش که کتر لب نانی بیانی نخوی توشی شرپنجه آبی نه زنی چیپ که براسی بخشی کامیان کی والله اما تنها اوه تو براسی اگر پزیش بود قبل لهمو لعنه کن و سیدی کی او تامل ایسا پیمو تی سیا کچکی تندرستی تنها خواردن نیم بلیم او خو اما خو خو جوله اینجا خواردن که لبرو گرنگ پزیشکانی با دلنی آیا وای خلق توشی جوره لسر لشیوان بوا بلا مکو پیمو تی نانی بیانی اخوید نیورو اخوید شو اخوید گرنگوی اگر جولاکی لگل آبه تو او وزایی که خود زیاد نبه لجولاکی خود زیانه که چیه؟ یعنی خلق همی باسی او اگر تو چوری لجگر آبو که آبه تو لپیوستی لش زیاده لیوی اکو یکا تو خاص نیکا با روشه که تر بله لبرو بدل نیایی و ایسا میدیا و سوشال میدیا او حالاتی درست که درنگ دکتور یک یعنی رزم های با عمومان که دکتوری نان لروانگی که تنها تماشای او شتاب کرد که پسپوری که او بله بلا من که ایستک پسپوری کم داشته گری و نشته گری خالی و کم براسی نخوش که دیت لام ولی اگر تو
برساري أولي يكم تو رجيمت كردوا ورزشت كردوا دابزي يعنى بي أي ألم ألا دكتور أجر من بورزش دابزم عمليات من بيسال ميكا كرتو بورزش دابزي تو كيش الطبيعية بيتو عسودي بو نشتغل غيري نشتغل غيري مكا دكتور بتاخو أما بو بتشاول تشاول يكري بدل نيايا بو تشاول يكري يعني ألا من نا خالكي ما باش كي تشاول يكري باش شي شتي إسراحتي شتي خيراي خوش الله دكتور من أما زعيف من باشا بلا من نام يرجيم كم بخو عملياتي شناكم إيشي الرياضة بخو نايب مسرو نازم مجال منيا إلا شي تبع الله حب يكم بريك بي زعيف يعني حب يجي السحرية حب يجي السحرية بيك بي زعيف أم حب السحرية بوني هي نية هي شي بيك نية لهمو يعني باري تندرس يك حب بو خلاوي يعني كبتواني بكاري بيني هي أيش مو هم كسك نية كسك كان خلاوي كل رادة بدري هبه أو كواني كشوري كزورة خون نتواني عمليات كات دكتور السيد دنيا بانجا شيء تشاو حب وأمانة أكتر كاتم أنا هتشي هتشي تندرستيني هم يبازر كاني هم يباز باش دكتور رين ماي كسك كيت كيرشي زياد بيت تو ببي خال بندي شون رين ماي كيت لشيو دس بيبكات حتى بقات خالي كوتاي والله من فيش مش تكلم خوت رك كراو لك خور رك بوا اشتهاي خوردن رك بيتو ميتابوليزم زين تصالا كي لشيش رك بيتو چونك تو لشوا سعاد وانز شو بخبري برسيتا چيك خوش لنا ك كبرسيت مزر ناشاي اشي خوردن خوي خوردن خوي لكات كي زو خرابه ك هرمونات كان يعني انزيم كانت امادنين بوارس كني خوردن لبرو پیش هم مشکل هم خاور ریک کرده که خاور ریک بود و هم میشه که مرا عصبی تر بیه تیروانی نیبوش تکان جواز تر بیه چون تو اگر خلاق بودی نخواست داره ولی خلاق هم خوردن زور خون که بود اگر ل یعنی او ثرم چون الله او عزیز کلمیش که اتی عبا معیده تیک چوا یعنی هر خوردن خو خوردن خو اگر این نکه تیر بیه تیر نبی مثلا گیج و بتاخت البری خوینیه که چی وازانه برسیتی الله بیه زکم یو برسی مشتم نخوارد دبرو پیش هموشت گرینگ که خوره بکرتو براستی دیگه گشت سعاد یانزا تو نه خوتی بیتی دوای وش خور حال هاتو که تو لجگا بود او خوی کی تندرست نیه من که شتی کی قرز بیت بو است بلا محال نیه محال نیه من اساس مال هيا یعنی اگر سعاد یانزا شو اینترنت و مشتک بجنو خوتون يعني بو بداخ وخيزاني وابيت كوملغا امانا بسيري بابلين سيريان اكن الله الله هلم كوري ارزش ناجي اخوي وايلي هاتو تو اذا تو بيتا ام نورمال كلا تشاواني خلقي ترا تو نا طبيعي دا تشاوانا بام اوي تو راس ترا وايا هميشه تو خال راس تكا بسر كي باش دكتور اما خالي يا كم خالي خو خالي خالي دوم اين سر جولا براسي وكوتم يعني بوشي استا الان اما بخو او مخو لذ رابر دوا و تن هر میوه بخور چی اخوی بی خوش شدی اخوی هر چی خوار نه حضله بی خو لبرو یستا پیش هموش تک خوار نکالا چاو جرانا زیادتره اما لسر دمی پیش شوا خلق لو چه تنها لجر نکانا بی تو نبرنج بکن ولی مثل همون روش یک جمع یک نبی دو جمعر هیا او خوار نکا طبعا زور بوا لگلا جولا کش کم بوتا یعنی من بیرما یعنی خلق یوارانی لیهاو مثلا بازار اگر رایه و زیک چارک بیش داخل پیاس روش تو بازار رو لسره هات و علاقه شتی به مال و کریب ولی میشه تاسر کلا نکاریت به سیاره آورد جولا نما جولا بیست ها بیاد جولاش مشیو یک بیاد که دلت مندوب کرد نه که اوی که دخوشیه ولی دلت مندوبه کسی که تندروست بیست دلی مندوبه بو اول کسی که ورزش کار بیاد یه دانی دلی لشستو هفتالی ادا لبرید دمای رخیانه کانی هند دوره بو هند دمای زیادی دلی درست بو دلی هر ل به واشیش باشه کی زوری خونه کی بود دامی نکن. بله. بله مگر تو با جولای کی کم علی تنگ نفس تا بمو لذت دل خرابه. و نشانه کلایی که تو ورزش کار نیت دماری زیادی دلت بود درست نبود. بله. جولای که به کدالت مندوب کرد. اوی که دان راوا به ما بل خرابی دلی آمریکی داین راوا. همون کسی که بل هفته کلانی کم 150 خولک ورزشی که واب کرد که دلی مندوب کرد یعنی ورزشی که ناوندی تا خیره یعنی را کردن بانمونا سو پنجا خولک جا دابا شکی بس هفته که
تقريبا 25 دقيقه كم تقريبا بلا لروج 20 دقيقه 25 دقيقه تو ابيت ورزش هيك بكيت لاني كم لا هر ولا برو سر خيرات بيت يعني ناوندي يعني هر ولا برو راكنك خيرات اگر كم تريش بيت لو مثلا لو لاطان هي مثلا صقي كي بيو تشي بياسي كي بيكا صق طبعا توز خيرات الارض يعني اكو هر ولا يكا هو كم زيادة بيو صار انك روجك تشلبو بانجا خولك بيو سيبو بياسي يا حبيبي بس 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 بس